هەمیشە تاکید لەسەر ئەوە کراوکە کورد بەیەکەوە لە هەموو خۆشی و ناخۆشیەکان بە تایبەتی لەوەی کە پەیوەندی بە عێراقەوە ئێمە لە شەڕی داعش و شەڕی قاعیدە و شەڕی برسیەتی و شەڕی هەموو شەڕەکانی تربەیەکەوە بووین لەم شەڕی دوایی کۆنگرێ یا بڵێن پرۆسەی سیاسی دوایی هەڵبژاردن لەوەش بەیەکەوە ببین باشە چونکە ئەوانەی کە هەولی ئەوە دەدەن بە ناوی حکومەتی ئەکسەرێت و حکومەتی ئەقەلیەت و حکومەتی بنکە فراوان کورد پارچە پارچە بکەن یا لە پێناو بازەک مەسئولیات کورد خۆی هەوڵدا و هینە بکە ئەو هەوڵە بدا کارێکی باش نیە چونکە تێکدانی یەکڕێزی لە کوردستان تێکدانی بارودۆخی هەرێمی کوردستانە لە هەموو ڕۆیەکەوە پێم وایە لەلایەنەکانی کەش بە تایبەتی پارتیش هەروەها قسەی کردووە کە کۆبوونەوە کرێت لە هەموو لایەنە سیاسیەکان وەرەقەیەکی هاوبەش ئامادە بکرێت کە بریجێ بێت لە مەسەلە دەستوریەکانی کە جێبەجێ نەکراون لە مەسەلەی ئیقتصادیەکانی کە کێشەی بۆ دروست کراوە لە ئیستیحقاقی جوتیاران لە سیاسەتی دەرەوە و وڵاتانی ئەقلیمی و سەروەری خاکمان